ولاتێکی دەوڵەمەند دیموکراتیەکی هەژار کورتە فیلمێک دەربارەی خۆپیشاندانەکان بۆ گۆڕینی بارودۆخی ئابووری و سیاسی و یاسایی لە هەرێمی کوردستانی عراق هەرێمی کوردستانی عراق وەکیانێکی سەربەخۆ لەلایەن کوردەکان و نەتەوەکانی تریەوە بەڕێوە دەبرێت کە بەهۆی ڕاپەڕینی ساڵی 1991 لەژێر حوکمی سەددام حوسێن ڕزگاریان بوو چەندەها ساڵ بوو دەچەوسێنرانەوە کە چی دوای 24 ساڵ لە حوکمی خۆماڵی دانیشتوانی ئەم هەرێمە بەدەست چەندین کێشەوە گرفتارن بە وتەی هاوڵاتیانی دیارترینیان قەیرانی ئابووری و سیاسی و یاساییە کە دەڵێن لە وڵاتێکی دەوڵەمەندا ماف و ئازادیمان پێشل کراوە و لە مەترسیدایە ئەمەش دەجێڕنەوە بۆ هەڵە و کەموکورتیەکانی بەرپرسانی هەرێم کە تەنیا لە بەرژەوەندی خۆیان حوکمیان کردووە بەم هۆیەوە لە بەرواری سەیدەی 2015 مامۆستایان لە شاری سلێمانی بایکۆتی خوێندنیان دەست پێکرد کە موچەی مانگی 89یان وەرنەگرتووە فەرمانبەرانی تریش بە هەمان شێوە ئەمەش دەگێڕنەوە بۆ ململانەی پرسی نەوت لە نێوان هەرێم و حکومەتی عراق کە بەهۆی وەڵامنەدانەوەی پێویست خۆپیشاندانەکان فراوانتر بوون و سەرجەم چین و توێژەکانی گرتەوە دواتر خۆپیشاندەران ڕوویان لە بارەگاکانی پارتی دیموکراتی کوردستان کرد لە پارێزگای سلێمانی و توند و تیژی لێکەوتەوە و شەش کەس گیانیان لەدەستدا و دەیانی تریش گیران و بریندار بوون ئۆفیسی KNN و NRT لە هەولێر داخران و ڕێگری لە سەرۆکی پەرلەمان و هەندێک ئەندام پەرلەمان کرا لە سلێمانیەوە بچن بۆ هەولێر لە ئێستادا داخوازیەکانی خەڵک چڕبۆتەوە لە پاراستن و ڕێزگرتن لە ماف و ئازادیان و پاراستنی ژیانیان بە جۆرێک داوا دەکەن مافە سیاسی و ئابووری و یاساییەکانیان بەهۆی ڕێزگرتن لە یاسا و دەستگا شەرعیەکانی وەکو پەرلەمان و حکومەت و ئەنجومەنی دادوەری بێتە دی و نەکرێنە قوربانی ململانەی پارتە سیاسیەکانی کوردستان داوا دەکەن داهاتی سروشتی بەدادپەروەرانە مامەڵەی لەگەڵ بکرێت و قەیرانی سیاسی و پرسی سەرۆکایەتی هەرێم تێکەڵ بە مافی خەڵک نەکرێت بارودۆخی هەرێمی کوردستان بە دوڕیانێکی تاریکدا گوزەر دەکات و ئایندەی ناڕوونە ئێمە وەکو ڕێکخراوی CPT داوا لەو دەوڵەت و کۆمپانیانە دەکەین کە بەرژەوەندیان و هەیە لە هەرێمی کوردستان چۆن ڕێز و خۆشەویستیان هەیە بۆ بەرژەوەندیەکانیان ئاواش ڕێز و خۆشەویستی بۆ گەلی کوردستان بنوێنن هەوڵ بدەن زۆرترین قازانج بۆ خەڵکەکەی بێت هەروەها داوا لە پارتە سیاسیەکان و دەسەڵاتداران دەکەین کە بە شێواز و ڕێگای ئاشتیانە وەڵامی خۆپیشاندەران بدەنەوە و خۆپیشاندەرانیش ئامرازی ناتوند و تیژی بەکاربهێنن و بەردەوام بن لە بەدەستهێنانی مافەکانیان